قەیناک. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وأمته أجمعين إلى يوم الدين. مسلمانانی بەڕێز و خۆشەویست، السلام علیکم و رحمة الله و بەرەکاته. یا ربی خوای گەورە طاعەتی هەموو لایەکمان قبوڵ فەرمێ إن شاء الله. یا ربی خوای گەورە ڕۆژوو و تەراویح و سجود و ڕکوعمان لێ قبوڵ کا إن شاء الله. خوای گەورەمان و بوونمان بۆ بکا بە ڕەحمەت لە قیامەتا إن شاء الله. ڕەمەزان و تایبەتمەندی ئومەتی پێغەمبەر صلی الله عليه وسلم، بزانین ئەم ئومەتەی پێغەمبەر صلی الله عليه وسلم چۆن خوای پەروەردگار ڕێزی تایبەتی لێناوە، چۆن خوای پەروەردگار زۆر گرنگی پێیاوە. بزانین ئومەتی پێغەمبەر صلی الله عليه وسلم چە پلە و پایە و ئیمتیازاتێکی هەیە لە حزوری خوای پەروەردگارە. جوان دڵی بەنێ، جوان گوێ بگرن، بزانن ئێوە چ ئومەتێکن، چۆن ناو نراون بە خەیرە ئومە، ئومەتی خێر. هەمووی فەزلی پێغەمبەرە. هەزار سەڵەوات لەسەر پێغەمبەر صلی الله عليه وسلم. ڕۆژێکیان حەزرەتی موسا سەلات و سەلامی خوای لەسەر بێت لە کێوی طور لە حزوری خوای پەروەردگارا مناجاتی دەکرد و وتوێژی دەکرد. زۆر دڵی خۆش بوو، زۆر کەیف خۆش بوو، لە دڵی خۆیان فەرمووی باوەڕ ناکەم هیچ کەسێک هەبێت لە ناو مەخلوقاتا و لە ناو مرۆڤەکاندا هێندەی من ڕێزی لای خوا هەبێت. ئەوە تا ڕاستەوخۆ لەگەڵ خوای ڕەب العالەمین قسە دەکەم، ئەوە تا خوای پەروەردگار ڕاستەوخۆ فەرمانم پێ ئەکات بیبەم بۆ ئومەتەکەم. بۆیە فەرمووی پەروەردگارا هل أكرمت أحدا بمثل ما أكرمتني؟ خوای رب العالمین هیچ کەسێکت بە ئەندازەی من ڕێز لێگرتووە؟ ڕێزت لە هیچ کەسێک گرتووە بە ئەندازەی من کە ئەو هەموو ڕێزت لێگرتووم؟ لقد أسمعتني كلامك یا ئیلاهی وات لێ کردووم گوێم لە دەنگی تۆیە. أسمعتني كلامك وكلم الله موسى تكليما. خوا فرمي قال الله يا موسى إني اصطفيتك على الناس برسالاتي وبكلامي. ئەی موسا من تۆم هەڵبژاردووە و تۆم جیا کردووەتەوە بەسەر هەموو خەڵکییا فەزڵم داوی بەهۆی دووشت. یەکەم ڕیسالەم بۆ ناردووی کە پێغەمبەرایەتی و تەوراتە، دووهەم وەبیکەلامی وام لێ کردووی گوێت لە قسەی خوای ڕەب العالەمین بێت. پەروەردگارا هیچ کەسێکت وەکو من ئاوا ڕێز لێگرتووە؟ خوای پەروەردگار فەرمووی ئەی موسا گوێ بگرە، إن لي عبادا أخرجهم في آخر الزمان. ئەی موسا کۆمەڵێ عەبدم هەن، کۆمەڵێ بەندەم هەن لە ئاخر زەمانە دروستیانەکەم، لە ئاخر زەمانە ئەیان خەمە سەر دنیا. أکرمهم بشهر رمضان، ڕێزێکیان لێ دەگرم بەهۆی ئەوەی مانگی ڕەمەزانیان پێ ئەبەخشم. وأنا أقرب إلیهم منک، ئەی موسا کاتێک لە ڕەمەزان دێت و کاتێ ڕەمەزان ئێتە سەر ئەو عەبدانەم کە ڕەمەزان دەگرن و تیایا عیبادە دەکەن، ئەی موسا تۆ چەنێ لە من نزیکی، ئەوان زیاتر لە من نزیکن ئەی موسا. فإنی کلمتک وبینی وبینک سبعون ألف حجاب، ئەی موسا ئێستا من لەگەڵ تۆیا قسە ئەکەم 70,000 پەردە لە بەینمانایە ئەی موسا، بەڵام ئەو ئوممەتەی لە ئاخر زەمانەوە کە دروستیانەکەم و مانگی ڕەمەزانیان پێ خەڵا دەکەم، فإذا صامت أمة محمد صلى الله عليه وسلم، کاتێک ئوممەتی پێغەمبەر ئوممەتی محمد صلى الله عليه وسلم ڕۆژووی گرت، ڕۆژووی مانگی ڕەمەزانی گرت، وابیضت شفاههم، لێوەکانی سپی بوویەوە ئەو کەسە ئەو ئوممەتە ئەو خەڵکە، واصفرت الوانهم، لە تینویەتی و لە برسیەتییا ڕەنگیان زەرد هەڵگەڕا، ارفع تلک الحجب وقت الافطار، ئەی موسا ئەو 70,000 پەردەیە لە بەینی من و ئەو ڕۆژووگرەیا نامێنێت لە کاتی ڕۆژوو شکاندنا. ئەی موسا کاتێ ڕۆژوو ئەشکێنێ ئەو 70,000 پەردەیەش نامێنێت. یا موسا طوبى لمن عطش کبده، ئەی موسا خۆشبەختی بۆ کەسێ کە جگەری تینوو ئەکات، وجاع بطنه، و سکی تینوو دەکات و و برسی ئەبێت و ناڕەحەت ئەبێت و تینوو ئەبێت. ئەی موسا لە ڕەمەزاندا هەر کەسێک ئەوەیان توش بێت ئەوە من چی پاداشتیان ئەدەمەوە؟ هەر کەسێک ئەوە بکەن تینوو ببن لێویان هەڵقریچکێ لە گەرما و لە تینویا و لە ناڕەحەتیا، ئەی موسا فإنی لا أجازیهم دون لقائی، ئەی موسا من یەک پاداشتیان ئەدەمەوە ئەویش ئەوەیە شادیانەکەم بە لقای خۆم. خوا بە نسیبمان کا ان شاء الله. پاشان فەرمی ئەی موسا وخلوف أفواههم عندی أطیب من ریح المسک، کاتێک ئەوان بە ڕۆژوون بۆنی دەمیان بەلای خواوە لە بۆنی مسک خۆشترە. پاشان فەرمووی ئەی موسا ومن صام یوما من رمضان، هەر کەسێک ڕۆژێک لە ڕەمەزان بگرێت، استوجب عندی ما لا عین رأت، واجبی ئەکەم لەسەر خۆم ئەم شتانەی بۆ بکەم، لە بەهەشتا شتێکی پێ ببەخشم کە چاو نەیبینیبێ، ولا اذن سمعت، گوێ نەیبیستبێ، ولا خطر علی قلب بشر، بە دڵی هیچ کەسێکیشا نەهاتبێ کە شتی وا هەیە لە پاداشتی ڕۆژووگرتنی ئەو کەسانە. کاتێ خوای پەروەردگار ئەمەی بۆ موسا عەلەیهی الصلاة والسلام باس کرد و عەرزی کرد، موسا فەرمووی یا ربی اکرمنی بشهر رمضان مثل ما اکرمت امة محمد صلی الله علیه وسلم. موسا فەرمی پەروەردگارا منیش ڕێزدار کە بەهۆی ئەوەی مانگی ڕەمەزانم پێ ببەخشی چۆن ئوممەتی محەممەد و ڕێزدار کردووە بە مانگی ڕەمەزان، بەهۆی مانگی ڕەمەزانەوە ئەو ئوممەتە ئەوەنە ڕێزدار کردووە، خوایە داوا لێ دەکەم ئەو مانگەش بە من و ئوممەتەکەم ببەخشە. خوای پەروەردگار فەرمووی قال الله یا موسى هؤلاء لأمة محمد، ئەو ڕەمەزانە تایبەتمەندی ئوممەتی پێغەمبەرە صلی الله علیه وسلم، بە کەمی مەزانن ڕۆژێک. عولەماکانە فەرموون هەر کەسێک هەر کەسێک بە دەستی ئەنقەست، هەر کەسێک بە عەمدی بەبێ عوزر ڕۆژی مانگی ڕەمەزان یەک ڕۆژ یەک ڕۆژ لە 30 ڕۆژەکە ڕۆژێکی بە ئەنقەست نەگرێت بەبێ عوزر، ئەگەر ساڵەکە بە ڕۆژوو بێ هێشتا پڕی ناکاتەوە، جوبرانی ناکاتەوە. بە کەمی مەزانن ئەمە ڕۆژانێکن خوا ناردوویەتی، چۆن کەعبە گەورەیە لای خوا، چۆن لای خوا قودس گەورەیە، مەکانەکان و شوێنەکان گەورەن، ئاواش زەمان گەورەیە. ڕەمەزان زەمانە گەورەیە، شەوی جومعە زەمانە گەورەیە، شەوی قەدر گەورەیە، مانگی ڕەمەزان تایبەتمەندی ئوممەتی پێغەمبەرە صلی اللە علیه وسلم. داوا لە خوا دەکەم ئێمەش لە ڕیزی ئەوانە بین کە شایستەی ئەوەین مانگی ڕەمەزانمان بەنسیب بێ ان شاء الله. خوا لە گوناهمان خۆش بیت، خوا عاقبەت خێرمان کەیت، خوا ڕەحممان پێ بکەیت، خوا ئیمانمان سەلامەت کەیت، خوایە تاعەت و عیبادەتی مانگی ڕەمەزانمان لێ قبوڵ کەیت، خوایە گیان لە عەزابی قەبر بمان پارێزی، لە ئاگری جەهەنەم بمان پارێزی، خوا لە گوناحی باوک و دایکمان خۆش بی، لە گوناحی مردوەکانمان خۆش بی، خوایە شیفای نەخۆشەکانمان بەی. یا ربی هەر کەسێ نەخۆشە و داماوە و زەلیلە تۆ بە حاڵی ئەزانی، خوایە شیفای بەی. خوایە وڵاتمان ئاوەدان کەیتەوە، وڵاتمان لە هەموو فیتنە و فەسادێ بپارێزی، خوا هەرزانی خەیتە وڵاتمانەوە، ڕزق و ڕۆزی حەڵاڵمان بە نسیب کەی یا ڕەبی، محتاجی حەراممان نەکەی یا ڕەبی. یا ڕەبی هەر کەسێ چاکی بۆ ئەم میللەتە ئەوێ خوا چاکی بۆ بکەی، ئەوەی خراپە خوایە چاکی کەی، ئەگەر باش نابێ خوا بێ حورمەتی بکەی. خوایە بە ئیسلامەتی بمانژێنی، بە ئیسلامەتی بمانمرێنی، خوایە بەر شەفاعەتی پێغەمبەرمان خەی. آمین آمین الحمد لله رب العالمین والسلام علیکم ورحمة الله وبرکاته.